بەپێی ئەو کارانەی ئەو لێژنەیە دەیکا، یەکێکی دیکە کە کرێکارێکی شارەکەمانە، کارێکی گەورە دەکاتن، کرێکارێک کرێچییە و خاوەنی نەخۆشێکی درێژخایەنە لەناو خانەوادەکەی، لە شەقامێک لە شەقامەکانی هەولێر جانتایەک دەبینێتەوە کە سەیارەش بەسەر جانتاکە کەتیە، نزیکەی دەفتەر و نیوێک دۆلار و دیناری تێدا بووە و پاسەپۆرتێکی تێدا بووە لەگەڵ چەندین کارتی بانکی و بابەتی دیکەی ناسنامەی ئەو کەسە. ئەو کرێکارە زۆر مانادارە کە لەو هەموو ژیانە سەختەی خۆیدایە، بەڵام بڕیارێک دەداتن، ئەو بڕیارەی کە پێی وایە هەر بە دینارێک، هەر درهەمێک، دۆلارێک بە ڕێگای شەرعی بەدەست ئینسان نەکەوێتن، ئی ئەو نییە. قەناعەتی ئەو ئەوە پارەی ئەو نییە کە فعلەن واشە. شارەکەمان ئەوڕۆ لە یادی وەفاتی پێنجەمین ساڵەی پارێزگاری شارەکەمان ئەو خەڵاتە وەردەگرێ لە بۆ خەڵکی شارەکەمان جێگەی شانازییە.